بەناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئەزیز و خۆشەویستم، لە پرۆگرامی زاد بابەتی فقه و شەریعەت قۆناغی دووەم گەیشتوینەتە لاپەڕەی 36، مسائل متعلقة بالباب. ئێمە لە دەرسی پێشووە باسی نوێژی جەماعەتمان کرد. هەندێک بابەت هەیە پەیوەستە بە نوێژی جەماعەتەوە، ئینشاءڵا ئاماژەی پێکەین لە دەرسی ئەمڕۆمانە. یەکەمیان ئەبێ بزانین کە وتدرک الرکعة بإدراک الرکوع، واتە کاتی ڕکعاتەکەت بۆ حەساوە ئەگەر گەیشتی بە ڕکوعە، ئەگەر پێش ئەوەی ئیمام سەر بەرز کاتۆ لە ڕکوع تۆ گەیشتی بە ڕکوعە، ئەوە ئەو ڕکاتەت بۆ حەساوە، لەبەر فەرموودەکەی ئەبی لحديث أبي بكرة رضي الله عنه أنه انتهى إلى النبي صلى الله عليه وسلم وهو راكع فركع قبل أن يصل إلى الصف ثم مشى إلى الصف فذكر ذلك للنبي صلى الله عليه وسلم فقال زادك الله حرصا ولا تعد، رواه البخاري، ولم يأمره بإعادة الركعة. ئەفەرمێ ئەبوو بەکر ئەفەرمێ لە نوێژێکە گەیشتە پێغەمبەر صلی الله علیه وسلم، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ڕکوع بوو، لە نوێژە لە ڕکوع بوو. جا ئەمیش پێش ئەوەی بگاتە سەف و ڕیزی نوێژەکە ڕکوعی برد و پاشان بە دەمی ڕکوعەکەوە هەنگاوی نا بۆ ئەوەی بێتە ناو ڕیزەکەوە، بۆ ئەوەی ئەو ڕکاتی بۆ حەساب بکرێ. جا کاتێ باسی کرد بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، پێغەمبەری خوا فەرمووی، طبعا ئەوە دلیلی ئەوەیە کە ئەم حەریصە بۆ ئەوەی ڕکاتێکی لەدەست دەرنەچێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی خوای تعالی حرص و سووربوونت زیاتر بکە، بەڵام جارێکی تر دووبارەی مەکەرەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری پێ نەکرد ڕکعەتەکە دووبارە کاتەوە، معنای وایە ئەو ڕکعەتە دروستە چونکە گەیشتۆتە ڕکوعە. خاڵی دووەم خۆشەویستەکانم، لا يلزم النساء الجماعة. ئێمە باسی ئەومان کردمان نوێژی جەماعەت کۆمەڵی لە علەما طبعا ئەمری پێکراوە لەلایەن پێغەمبەر صلی الله علیه وسلم، کۆمەڵی لە علەما ئەو ئەمرە حملەکەنە سەر فەرزە، ئەڵێن فەرزی عینە، عفوا فەرزی کفایەیە، یعنی کۆمەڵێک لە مسلمانان بیکەن لەسەر باقیەکەوێ. هەندێک ئەڵێن واجبە لەسەر هەموو کەسێک کە بتوانێت بگاتە نوێژی جەماعەتە، یعنی عوزری نەبێ. و هەندێکیش لە علەما فەرمن ئەو ئەمرەکە بۆ تەئکید، یعنی سنتێکی مؤکدەیە. على العموم نوێژی جەماعە ئەمری پێکراوە، بەڵام ئەو ئەمرە ئافرەتان ناگرێتەوە، حتی ئەگەر ئەو ئافرەتانە لە مەکەی شابن یا لە مەدینە شابن هەر ئەوان ناگرێتەوە. و نوێژی ئافرەتان لە ماڵەوە ئەفضەلترە، واتە چاکترە، بەڵام دروستە بۆیان ئامادەی نوێژی جەماعەت ببن بەو مەرجەی کەوا خۆیان نەڕازێنەوە و بەو مەرجەی کەوا بۆنی خۆش لە خۆیان نەدەن، ئاگاتان لێی بێت. جا فعن ابن عمر رضي الله عنهما طبعا خوي إمام عمريش أن رسول الله صلى الله عليه وسلم قال لا تمنعوا إماء الله مساجد الله. کەنیزەکەکانی خوا کە ئافرەتانن منعیان مەکەن لە ماڵەکانی خوا. طبعا ئەمە شتێکە یعنی لە کاتێکا وتراوە کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زانویەتی کە زەمان احتمالەیە بەسەم بگۆڕێت و زمانی فیتنە ببێ، و حتی لە زمانی سەحابەشە یعنی بەهۆی نوێژی جەماعەتەوە هەندێک شت ڕوویەدا، بەڵام هیچ ئەوەی منعی هینی ئەوەی ناکرد کە پێغەمبەر بفەرمێ منعی ئافرەتان لە مەکەن لە مزگەوتە، چون ئافرەتانیش پێویستیان پێیەتی، پێویستیان بە پەروەردەکردنی لایەنی ڕۆحی خۆیانە. بۆیە ئافرەتانیش مرۆڤن. من لە هەندێک جار ئەڵێم ئێستا بە تایبەتی لەم زروفە کە زروفی فەسادە و هەموو شتێک یعنی گۆڕاوە، ئافرەتان زۆر گرنگن ڕوو لە خوا بن و بگەڕێنەوە لای خوا، و زۆر گرنگە ئەوان گوێیان لە وتاری جمعە بێ و ئامادەی نوێژەکان بن بۆی لای ڕۆحی خۆیان بەرزکەنەوە. ئەگەر بڵێن کاکە ئەوان ئەتوانن لە مۆبایل و لە ئەو شتانەوە یعنی ئەوە بەدەست بێنن، بەخوا هەرگیز مۆبایل نابێتە ئەوەی کە خۆت ئامادە ببی. ئەوە تا ئێمە خۆمان پیاوانیش عینەن حەساب مۆبایل و هەموو شتێکیش هەیە، بەڵام پێویستیشە دائما ئامادە ببین بۆ ئەوەی لایەنە ڕۆحەکانمان نەمرێت و نەک تەنها جمعە و جەماعەت بەڵکو دەرس و دروس و محاضراتیش ئامادابین لەگەڵ ئەوەی شاهر هێشتا هەر کامل نیمان لە ڕاستە. بەڵام لە ڕیوایەتێکا هاتووە کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمووی ولیخرجن تفیلات، تفیلات یعنی بەبێ بۆن، بۆنی ناخ یعنی خۆش لە خۆیان نەدەن کە ئەوەنە متر بڕوا و تەسیر بکا لە پیاوان. خاڵی سێم خۆشەویستەکانم الواجب على الأئمة أن يسووا صفوف المسلمين، واجبە لەسەر ئەوانەی کە پێشنوێژی مسلمانان ئەکەن ڕیزی مسلمانان ڕێکخەن لە کاتی نوێژی جەماعەتە. خلاف ما عليه أكثر الأئمة اليوم، ئەڵێ زۆرێک لە ئیمامەکان ئێستا ئەمڕۆ زۆر گرنگی بەو بوارە نادەن. عن البراء بن عازب رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يتخلل الصفوف من الناحية من ناحية إلى ناحية يمسح صدورنا ومناكبنا ويقول لا تختلفوا فتختلف قلوبكم. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هاتە ناو ڕیزەکان و دەستی ناوە شان و یعنی ڕێکی خست شان و شان و سنگی مسلمانانی ڕێکە خست لە کاتی نوێژەکانە و ئەی فەرموو جیاوازی مەکەن دوایی دڵتانیش جیاوازی تێکەوێ. دیارە لەو زەمانە وەک ئێستا نەبووە کە ئەو هەموو خەتانەی هەیە لە ناو مزگەوتە خۆی بۆ خۆی هۆکارێکە ئەگەر بێت و التزامی پێوە بکرێت توانرێ ڕیزەکانی نوێژ بە جوانی دامەزرێ. طبعا ملاحظەیەک هەیە لەولاوە ئەفەرمێ ثبت عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم خير صفوف الرجال أولها وشرها آخرها وخير صفوف النساء آخرها وشرها أولها. پێغەمبەری خوا فەرمێ صلى الله عليه وسلم باشترین ڕیزی ئافرەت پیاوان ئەوان یەکەمەکانە، یعنی ڕیزی یەکەم پاشان دوای ئەوە پاشان دوای ئەوە و خراپترینیشیان ئاخیرەکانە و باشترین ڕیزی ئافرەتان ئاخیرە و خراپترینیشی ئەوەیە بێتە پێشەوە ئافرەت. طبعا ئەم حەدیثە لە چی کاتێکا وتراوە؟ لە کاتێکا وتراوە لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم ژنان و پیاوان لە ناو یەک شوێنان نوێژیان کردووە و پەردە و دیوار و ئەو شتانە لە بەینا نەبووە، یعنی جاری وا بۆ ڕیزەکان تێکەڵ بووە لە قەرەباڵخیە. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم داوای لە پیاوان کردووە کەوا هەوڵ بدەن بێن بۆ ڕیزەکانی پێشەوە و دوور کەونەوە لە ئافرەتان، و داوایشی لە ئافرەتان کردووە تۆزێ دوور کەونەوە بەرەو دوا بڕۆن تا تێکەڵی پیاوان نەبن. و بۆیە فەرموویەتی باشترین ڕیزی پیاوان ئەوانن و باشترین ڕیزی ئافرەتانیش ئەوانن. جا ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئەمە لە کاتێ بۆ کاتێکە کە پیاوان و ژنان لە یەک شوێنان نوێژکەن و ڕیزەکانە لە یەکەوە نزیک بێ، یعنی ئەو کاتە باش وایە دوور ببنەوە لە یەک بەو شێوازە. بەڵام ئەگەر ئافرەتان بە تەنیا نوێژیانە کرد خۆیان شوێنە تایبەتی خۆیانیان هەبوو یان لەگەڵ پیاوانە نوێژیانە کرد بەڵام شوێنی خۆیانیان هەبوو جیا لە شوێنی پێوان، ئەو کاتە بە تەئکید باشترین ڕیزی ئافرەتانیش ئەوانن کە لە یەکەمەوە بن. بەڵام ئەو حەدیثە مەبەستەوەیە بۆ ئەوەی تێکەڵی ڕوونەدا، چونکە ئافرەتان و پیاوان ئەو کاتە لە ناو یەک شوێنان نوێژیانەکە هەتا لە یەک دەرگای شوعات نەژوور. تا ئیمامی عومەر داوای لە پێغەمبەر کرد صلی الله علیه وسلم کەوا هەنێک منافق یا هەنێک کەسانێ دڵیان نەخۆشە لەو دەرگایەوە کە ئافرەتان دێنە ژوورەوە ئەمانیش دێنە ژوورەوە، یعنی هەوڵەدەن خۆیان نزیکی ئافرەتان بکەنەوە و کێشە بۆ ئافرەتان دروستکەن. جا لەبەرەوە با دەرگای بکەینەوە بۆ ئافرەتان، جا دەرگایەکی تایبەتیان کردەوە بۆ ئافرەتان. لەو کاتەوە ئیتر ئافرەت لە دەرگایەک هاتە ژوورە، پیاوانیش لە دەرگایەکەوە، بەڵام هەمویان لە یەک شوێنا بوون بەبێ پەردە بەبێ دیوار. بەڵێ. چوارەم خاڵ من الأخطاء الشائعة أن المسبوق إذا رأى الإمام ساجدا أو جالسا لا يدخل الصلاة معه حتى يقف الإمام والصواب المبادرة إلى الصلاة. یەکێکی تر لەو غەڵەتانەی کە خەڵک ئەیکا ئەوەیە کە جاری وا هەیە کابرا دێتە ناو مزگەوتەوە سەیرەکە ئیمام ها لە سجودە یان بەرەو سجود ئەڕوا هەڵسیاوەتەوە لە ڕکوع و ئەیوێ بڕوا بۆ سجود، ئەم ئەوەستێ چاوەڕێکات تاوەکو خەڵکەکە و ئیمام و خەڵکەکە هەڵسنەوە بۆ ڕکاتەکەی تر ئەمجا لەگەڵیانە دێتە ناو نوێژەکە. ئەمیش هەڵەیە، ئەو هەموو خێرە لە دەستی خۆی ئەبا. ڕاستە ڕکاتێکی بۆ حەساب ناکرێ، بەڵام سجود و زکر و ئەوانە بۆ بەشداری ناکەی، ئەمەش هەڵەیەکی ترە. پێنجەم من الأخطاء الشائعة شروع بعض المأمومين في صف جديد دون أن يتم الصف الأول الذي الصف الذي قبله. فقد جاء عن رسول عن أنس بن مالك أن النبي أن رسول الله صلى الله عليه وسلم قال أتم الصف المقدم ثم الذي يليه فما كان من نقص فليكن في الصف المؤخر. وعليه فينبغي على من دخل المسجد أن ينظر في الصف إن وجد فرجة سدها وإلا شرع في صف جديد. ئەڵێ یەکێکی تر لەو هەڵانەی کە هەیە ئەوەیە کە خەڵکی دێتە ناو مزگەوتەوە پێش ئەوەی ڕیزەکەی پێش و پێشی خۆی کامل ببێ ئەم لە خۆی ڕیزێکی تردا ئەمەزرێنێ جا ئەمیش هەڵەیە بەڕاستی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ ڕیزەکانی پێشی خۆتان تەواو کەن ئەمجا ڕیزێکی تر دروست کەن. ئەگەر نوقسانیەک هەبوو با لە ڕیزی ئەخیر بێ نەک لە ڕیزەکانی پێشەوە. بۆیە هەر کەسیاتە ناو مزگەوتەوە ئەبێ سەیری ڕیزەکان بکەجا ئەگەر بۆشاییەکی بینێ بێ بۆشایەکە پڕکاتەوە نابێت سەفێکی تازە دروستکە. ئەی باشە قەینا سەڵا حەدیثێکمان هەیە وەکو ملاحەزە لەو لاوە نووسراوە دەربارەی ئەوەی کەسەی کە بە تەنیا لە پشت ئیمام و لە پشت بە تەنیا لە پشت ڕیزەوە نوێژ بکە. پێغەمبەر فەرمێ صلی الله عليه وسلم ڕۆژێکیان کابرایەکی بینی بە تەنیا نوێژە کرد لە پشت خەڵکەکەوە، ئەمری پێکرد کە بڕوات نوێژەکەی دووبارە کاتەوە. دیارەوە بۆ حاڵەتێکە ڕیزەکانی پێشەوە مەجال هەبووە بەس ئەم نەڕوێتە ناو ڕیزەکانی پێشەوە بەڵکو بە تەنیا لە پشتەوە وەستاوە. ئەمە نابێت بەو شێوازە، ئەبێت ئەگەر فرجەیەکە بوو بۆشایەکە بوو لە ڕیزەکانی پێشوو ئەبێ بڕۆیتە ئەو ڕیزەوە بۆشایەکە پڕکەیتەوە، نابێت لە خۆتۆ بڕۆی نوێژ ڕیزێکی تازە دامەزرێنی. بەڵام ئەگەر نەبوو یعنی ڕیزەکان هەمووی پڕ بوو بوو خۆتیش بە تەنیا هاتی سەیرت کرد ڕیز مەجال نییە بڕۆیتە ناوە، خۆ نابێ یەکێ ڕاکێشیتە دواوە، بەڵکو ئەبێ وە تەنیا ڕیزێکی تر دامەزرێنی تر. ئەگەر خەڵکی تر هاتن لەگەڵ تاوە ڕیزەکە ئەبێ بڕیزێکی کامل، یعنی دوو کەس سێ کەس چوار کەس زیادەکە. بەڵام ئەگەر کەس نەهات خۆت بە تەنیا ڕیزێکی تر پێویست ناکە یەکی ڕاکێشیتە دواوە. کاتێکی ڕاکێشتە دواوە چەند خاڵێک ڕۆدا، یەک ئەو کابرا لە خێری بەردەم بێبەشەکەی کە ئەو لە ڕیزێکی پێشەوەیە ئەوە تۆ هێناتە دواوە خێرەکەیت کەمتر کردەوە. دووهەم یعنی قەرەباڵخیە دروستەوێ یان کێشەیە حرەکاتێ زیاتر دروستەکەی یعنی کە تەسیر لە نوێژی ئەو لە نوێژی خۆتشەکە. خاڵێکی تر ئەوەیە کە خاڵی یەکەم وتمان ئەوەیە تۆ کابرا لەو خێرە بێ بەشەکەی ئەهێنیتە دواوە. خاڵەکەی تر ئەوەیە کە هینێ دروستەکەی وەکو تەشویشێ لە ناو ڕیزەکە دروستەکەی. ئەمجا خاڵێکی دوای ئەوەش تۆ بۆ ئەمە ئەەکەی، یعنی تۆ بەچی نیەتێک یەکێک لەوە ئەهێنیتە دواوە کە بۆشاییەک یعنی دروستەکەی لەو بینە ڕیزی، یعنی بۆشایەک لە ڕیزەکەی پێشەوە دروستەکەی تۆ بۆ واکەی لە کاتێکا کە شەرع مەجای داوە تۆ لە دواوە بە تەنیا نوێشکەی مادام ڕیزەکەی پێشوو ڕبۆتەوە. بۆیە ئەو فتوایە غەڵەتە کە هەندێک خەڵک واتیەکە ئەتوانی یەکی ڕاکێشتە داوە، چونکە حەدیثێکی لەسەر حەدیثەکە ضعیفە. شەشەم خاڵ باسی ئەوە ئەکات کە نابێت لا ينبغي جذب أحد المصلين من الصفوف المتقدمة بۆ ئەوەی ڕێزێکی تر دروستکەی. و ئەو حەدیثە لەو بارەوە هاتووە فەرمێ ضعیف، جگە لەوەی کە تەشویشێک لە نوێژەکان دروستەکەی و قەطعی صەفی پێشووەکەی و زوڵم لەو کەسە ئەەکەی کە ئەیهێنیتە دواوە، یعنی بۆی بێبەشێکەی لە خێری ڕیزەکەی پێشووتر. بەڵێ حوتەم من شرب الدخان أولى بالمنع من حضور الجماعة من آكل الثوم والبصل. ئێمە وتمان لە نوێژی جەماعەتە کەسێک کە سیر و پیازی خواردبێ بە ئامادەی نوێژی جەماعەت نەبێ، ئەی ئەگەر یەکێ جگەرەی کێشاوێ بۆنی دەمی ببێ، ئەی بە تەئکید ئەولاترە کە منع بکرێ لکونه أقبح رائحة، چونکە بۆنی ناخۆشترە، جگە لەوەی کە جگەرە خۆی بۆ خۆی لە ئەسڵا حرامە، وەکو کۆمەڵێکی زۆر لە زانایان وا ئەڵێن، بە تایبەتی زانایانی ئەم ئاخیرە تقریبا متفقن لەسەر ئەوەی کەوا يعني حرامە. لما يترتب عليه من ضرر متحقق لمن يتعاطاه بل ومن حوله. طبعا. جگەرە بۆ حرامە چونکە زیانی هەیە حتا لەقی پاکەتەکە نووسراوە ئەمە مەزدەر و سەرچاوی سەرەکیە بۆ سەرەتان. ئەی زەرەری بۆ کابرایەوە بۆ ئەوانەشی کە لە دەوروبەرینیان. هەشتەم خاڵ، لا يجوز الاتمام بمن يصلي في التلفاز او المذياع، نوێژکردن لە پشتی تەلەفیزۆن و یعنی لەگەڵ تەلەفیزۆنا یان لەگەڵ ڕادیۆیە نابێت، وذلك ان الصلاة عبادة، چونکە نوێژ عیبادەتە، والعبادات توقیفیە، عیباداتیش ئەبێ بە بەڵگە بکرێت، لە خۆت و نابێ شتێ بکەی و جەماعەت هەیئەتێکی دیاریکراوی بۆ دیاریکراوە، تۆ ناتوانانی لە خۆت و شتێکی تر دامەزرێنی. وهي الاجتماع بين الإمام والمأمومين مأمومين في مكان واحد وفي زمان واحد، ئەویش بریتیە لەوەی کە ئیمام و مەئمومین لە یەک شوێنا کۆ بنەوە لە یەک کاتیشا. جا کاتێ تۆ لەگەڵ شوێنێکی ترا نوێژەکەی احتمالەیە پاش و پێشی وەختەکان هەبێ، احتمالەیە تەلەفیزۆنەکە مەسەلەن هەندێک شتەکان دوا بخا، مەسەلەن ئەو دوو حرەکە سێ حرەکە پێشی ئەم بکەوێ، یعنی ما ئەگەر بەسەکە زۆریش یعنی دقیق بێ هەر هەندێ فەرق ڕوەدا. بۆیە ئەوە ظاهرا والله اعلم تا ئەم حد تا ئەم کاتە علەما فتوایان داوە لەسەرەوەی کە نوێژ لە پشتی تەلەفیزۆن و ڕادیۆ ئەمانەوە دروست نییە. ئەمە هەندێک خاڵ بوو لەسەر نوێژی جەماعەت، گرنگ بوو بیزانین. داواکارم لە خوای پەروەردگار بخاتە ناوە جوانەکانی خۆی، تاعەت و عیبادەتمان لێ قبوڵ کە، ئەم مەجلیسە بکاتە مەجلیسی خێر و بەرەکەت، خوای تەعالا بخاتە ناوە جوانەکانی خۆی، بۆ خاتر ئیسمی عەزەمی خۆی علممان زیاد کات، لە جەهل و نەفامی بەدوورمان بگرێ. وصلی اللهم وبارک علی حبیبنا محمد وعلی آله وصحابته اجمعین.